جا بەڕێزانم لە ئیسلاما دەست چوار نەوع دەسە، لە ئیسلاما دەس چوار دەس چوار نەوع دەسە، ئەمینە عاملە فاکرمها الاسلام، دەسێکی ئەمین، کارکەر، خزمەتکەر، ئەو دەسە ئیسلام ڕێزی لێ ئەنا، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەسی کابرایەکی جوتیار بەرز ئەکاتەوە کە دەرس ناو دەسی شەق شەق بۆتەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەسی بەرز ئەکاتەوە ماچی دەسی ئەکات و ئەفەرموێ ئەم دەسە خوا و پێغەمبەری خوا خۆشیان ئەوێ. ئەوە دەسێک. دەسێکی ترمان هەیە عاجزە عاطلە، دەسێکی ترمان هەیە پیر بووە پەکی کەوتووە، فیساعدها الاسلام، ئیسلام یارمەتی ئەدات دەست ئەداتە ژێر دەستی ئەم پیاوە کاتی خۆی ئەمین بووە کارکەر بووە ئێسە کە پیر بووە ئەبێ ئێمە وازی لێ بێنین؟ نا ئێمە بە هەموومانەوە خزمەتیەکەین تا ئەو ڕۆژەی ئەمری خوا بەجێ ئەهێنێ. ئەوەش دەسی دووهەم. دەسی سێهەم، جاهلە حائرە، دەسێکی ترمان هەیە جاهلە حائرە نازانێ، نەزانە، نازانێ ئیش بکا، نازانێ پارە دەرکا، نازانێ کاسبی بکا، فیرشدها الاسلام، ئیسلام دێ چی ئەکات؟ ڕێگای پێ پیشان ئەدا، کاری بۆ ئاسان ئەکا، مەعمەل و شەریکەی بۆ دروست ئەکا، فێری ئیشێکا، وەکو خۆشەویسەکەمان گەورەمان صلی اللە علیه وسلم چی کرد؟ پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم چی کرد؟ کابرا کاتێ هات سواڵێ کرد داوای سواڵی لە پێغەمبەرە کرد صلی اللە علیه وسلم پێغەمبەری خوا فەرمووی بێ براکەم بێ وەیرێ وتی چی ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی، دوو دوو دیرهەم دوو درهەمی بۆ بێنن، دوو درهەمیان بۆی هاورد بە قەرز دای پێی وتی ئەو دوو درهەمە بە قەرز ببە بڕۆ حەبل بە درهەمێکیان حەبل بسێنە و پاچێک بسێنە بە درهەمێکی تریشیان بۆ مناڵەکانت سەرف کە، ڕۆیشت حەبل و پاچ و شتی پێ کڕی، فەرمووی بڕۆ دار بێرە، ڕۆیشت داری هێنا دارەکەی فرۆشت، ئێوارە هاتەوە دارەکەی فرۆشت دوو درهەمەکەی. بۆ پێغەمبەری خوا هێنایەوە و دوو درهەمی تریشی بە زیادە ماوە، فەرمووی، دەی ئێتە ئەوەیسە حەبل و پاچتیش هەیە و پارەشت هەیە بەشی مناڵەکانیشت حازرە، ئیتر بڕۆ گشت ڕۆژێ ئیش بکە و کاسبی بکە بۆ ئەوەی نانی مناڵەکانت بە عەرەقی ناوچاوانی خۆت دەرکەی. جاهلە حائرە فیرشدها الاسلام. ئیسلام ئیرشاد دەکا ئێسە ئەو زەمانە گۆرراوە تۆ حەبلی بۆ بکڕی پاچ ئێسە شەریکەی بۆ دروست ئەکەی ئێسە مەعمەلی بۆ دروست ئەکەی ئێسە ڕێگای بۆ خۆشەکەی دوکان دانا ئێسە بازاڕی بۆ ئەکەیتەوە ئیسلام ئاوا هانی خەڵکی ئەدا کە بڕۆن ئیش بکەن کاسبی بکەن تا وای پیا تۆ ئێسە پیاوێکی ئیماراتی هەرچی مەوانئی ئەمریکا هەیە ئەمریکا هەر ئەمریکا جەزیرەیەکە ها لەناو ئاوە دەوروبەری یەک پارچ هەرچی مەوانئی ئەمریکا هەیە ئێسە پیاوێکی ئیماراتی تاجرێکی ئیماراتی کڕوێتی موسڵمان ئاوای پێتێ ئەگەر موسڵمان ڕاستکا لەگەڵ خوایە ئەتوانێت لەوە دوا بەو تجارەتە و بەو پارە و بەو کاسبیە دنیا بۆ لای ئیسلام ڕاکێشێت هەتا کۆنگرسی ئەمەریکی دانشتنیان کرد لەسەر ئەوەی کەوا نابێ هەمووی بفرۆشرێتەوە کابرا یانی حساب کە ئەمەریکای کڕی ئەتوانێ بەیانی بڵێ ناوێ هیچ بۆ ئەمەریکا بێ تەواو سقوت ئەکا ئەمەریکا بۆیە جۆرج بۆش مەجبور ما قەناعەتیان کرد کە بە پارەیەکی کەم یانی هەندێکی پێ نەفرۆشن لەبەر ئەوەی مەجالێک هەبێ بۆ ئەمەریکا بتوانێ شتی لێ بێرێ بەیانی ئەگەر ئەم کابرایە قەراری دا وتی نابێ هیچ بڕوا بۆ ئەمەریکا مسوڵمان وای پێ تێ ئەبێت ئیسلام ئاوا هانتە دا کە فێر کاسبی بی فێر ئیش کردن بی بەڵام بەداخەوە ئێمە مسوڵمان ئیمڕۆ پارەمان ئەی شارینەوە لە بن ماڵا کەنزێکەین لە بن ماڵا خوا پێی خۆش نییە خوا ئەفەرمێ پارەتان بخەنە ئیشەوە کاسبی پێ بکەن ئیشی پێ بکەن تا مسوڵمانان هەموو ئیسفادەی لێ بکەن دەسێکی ترمان هەیە چوارەم دەس با دووبارەی کەمەوە با لێتان تێک نەچێ بۆ ئەوەی بەرامبەری هەندێک مونافق و فاسق هەیە کە ئەم قسانە ئەکەن تا بە جوانی بۆیان شەرح بکەن دەسێکمان هەیە ئەمینە و عاملە ئیسلام ڕێزی لێنا و ماچی ئەکات پێغەمبەری خوا ماچی کردووە دەسێکمان هەیە عاجزە و عاتڵە ئیسلام یارمەتی ئەدا تا تاوەکو هەتا ئەو ڕۆژەی لە ژیانا ئەمێنێ دەسێکی ترمان هەیە جاهیلە و حائیرە ئیسلام ڕێگای پێ پیشان ئەدا و کاری بۆ ئاسان ئەکا دەستێکی ترمان هەیە خائنە سارقە فیقطعها الاسلام دەستێکی تر هەیە لە ناو کۆمەڵگایە خائینە ماڵی خەڵکی ئەدزێ خیانەت ئەکا ئەیەوێت مشتوڵمانان لە ترس و لەرزا بژێن ماڵەکانیان نەزانن لە کوێ بشارنەوە ئەو دەسانە ئیسلام نایەلێ بمێنێ ئەبێ ئەو دەسە ببڕرێ لەبەر ئەوەی مسوڵمانان بە ئەمین بژێن کۆمەڵگای مسوڵمانان لە ئەمان لە ئەمانەتا بژێن هەرچی قانونی دەولی هەیە هەرچی قانونی دنیا هەیە ناتوانێت بەرگری لەوە بکا ئیلا قانونی ئیسلام نەبێ کابرایەکی ئەمەریکی بۆ موئتەمەرێک هاتبوو سەردانی قەتەری کردبوو. لە عاسیمەی قەتەرا زۆر تەعەجوبی هاتبوو ئاخر جار کە ئیتر عادەت وایە ئەو وەفدانە کە تێن مقابەلەی صحفی ومانەیان لەگەڵا کەن ئیتر کابرا گەرەکی بوو باسی ئەو موئتەمەرە بکا بزانن چی ئیسفادەیەکی کردووە یان چی ئیسفادەیەکی هەیە کابرا وتوی وەڵا باس ئەوەم بۆ مەکەت من عەجایەبم لە ئێوە تێ من ئەمە چەنێکە ها لە ئەم شارە سەیارە ئەبینم لەبان ئەم جەعدە فڕە ئەدرێ و کابرا قاپیەکانی قفڵ ئەکا و جار وایە قفڵیشی ناکا فڕێی ئەدا ئەست عەجایەبم تێ لەم ئەمن و ئەمانە لەناو ئێوە هەیە زۆر سەیرم تێ لە لای ئێمە ئەم ئەمن و ئەمانە نییە ئەمە ئێوە چۆن پەیاتان کردووە ئەم خۆشیە ئێوە هانتیا کابرا دوکانێکی گەورەی کردوەتەوە یەعنی ئەو خەڵکە ئەڕاتە نایەوە بە کەیفی خۆی شت دەرەکا ئەتوانن شت بدزن ئەتوانن ماڵی وێران کەن بەڵام مللەتی ئێمە نایکا ئەمە لە کوێوە ئێوە پەیاتان کردووە جا ئیتر صحفیەکەش وتوبووی ئەمە هی ئیسلامە ئەمە ئەمن و ئەمانی ئیسلامە کەوا ئێمەی وا پێ کردووە ئێمە ئاوا بین بۆیە بەڕێ.